خوای گەورە و میهرەبان سڵاوتان لێبێ قوتابیان ئێمە لە دەرسی ڕابردوو لە بەشی یەکەم کەرتی دووەم باسی هاوشەی ڕاستەهێڵمان کرد ئەو دەرسەش هەر و ئەو وانەیەش هەر تەواوکەری وانەی ڕابردووە تێبینێکمان هەیە دەرێن ئەگەر دوو خاڵ درابوو ئەوە سەرەتا لاری ڕاستێلەکە دەدۆزینەوە پاشان هاوشەی ڕاستێلەکە دەدۆزینەوە ئێستا لێرە لە پرسیاری سی تا 34 دەرێ هاوشەی ئەو ڕاستەیە بدۆزەرەوە کە بە دوو خاڵ بە دوو خاڵی دراودا دەڕوات پرسیاری سی دوو خاڵی دایتەمە یەک و چار و هەروەها سالب سێ و سالب چار سەرەتا دێین چ دەکەین سەرەتا دێین لاریەکەی دەدۆزینەوە ئەوانە ناویان لێ دەنێین x one y one و ئەوەشیان x دوو y دوو بێین سەرەتا قوتابیان لاری بدۆزینەوە بزانین لاریمان چەندە لاری ڕاستە هێڵەکە یاڵە لاری دەکات چە لاری دەکا y دوو کەم y یەک و هەروەها x دوو کەم x یەک یاڵە y دوو کەم y یەک دەکا سالب چار کەم چار و x دوو کەم x دەکا سالب سێ کەم یەک سالب چار کەم چار دەکا سالب هەشت ئەوەش دەکا سالب چار سالب لەگە سالبی دەڕوا هەشت دابش چار دەکا دوو کەواتە لاریەکەمان بریتە لە موجب دوو ئەوە لاریەکەمان دۆزیەوە بین داوای هاوچێ ڕاستەهێلەکە دەکا هاوچێ ڕاستەهێل دەرین y کەم y one یەکسانە بە لاری x کەم x one یاڵە y کەم y one مان چەندە؟ y one مان بریتە لە موجب چار کەواتە چاری لێرەدانێ یاڵە لاریمان چەند دەرچوو تازە دۆزیمانەوە لاریمان بریتە لە موجب دوو دوو کەوانە x کەم x one مان چەندە x one مان یەک ئێستا ئەو هاوچەیە لەسەر شێوەی لاری خاڵە بەڵام ئەگەر بێین بیکەینە شێوەی لاری یەکتر بڕین یان بیکەینە شێوەی گشتی ئەو دوێ جارانی ناو کەوانەیکە دەبتە y کەم چار یەکسانە بە دوو x کەم دوو. ئاگادار بە، ئەگەر شێوەی لاری یەکتر بڕین بوو، دەبی هاوشێی ڕاستەهێلەکە بەو شێوەی بی، y یەکسانە بە m x کۆ b. واتە y بە تەنیا لە لایەک بی، سالب چارەکەش بەینە لایەکەی تر، دەبتە دوو x کەم دوو کۆ چار. سالب دوو کۆ چار دەکاتە موجەب دوو. کەواتە هاوکێ ڕاستەیەکە لەسەر شێوەی لاری یەکتر بڕین بەو شێوەیە ئەوە شێوەی لاری یەکتر بڕینە. بەڵام ئەگەر شێوەی بە شێوەی گشتی نووسرابوو گوتمان a x کۆ b y کۆ c یەکسانە بە سفر ئەوە دەکرێ لێرە y ەکەی ببێ لایەکەی تر دوو x کەم y کۆ دوو یەکسانە بە سفر ئەوەشیان بە شێوەی چییە؟ ئەوەشیان بە شێوەی گشتییە. کەواتە هاوشەکە چۆن درابوو لە پرسیارەکەی ئێمە بەو شێوەیەی دەینووسین. ئەوە بە سەبارەت بە پرسیاری سی. بینە پرسیاری 32 پرسیاری 32 دەری هاوشێ ئەو ڕاستەیە لە بدۆزەرەوە کە بە دوو خاڵی پێنج لەسەر چار و سالب یەک لەسەر چار و حەفت لەسەر هەشت و سێ لەسەر چاردا دەڕوات. وتمان سەرەتا لاری دەدۆزینەوە. لاری وتمان لاری دەکاتە چ؟ لاری دەکا y دوو کەم y یەک ئەوە ناوی لێ بنێ x one y one ئەوەشیان x دوو y دوو یاڵە y دوو کەم y یەک واتە سێ لەسەر چار کەم سالب یەک لەسەر چار سێ لەسەر چار کەم کەوانە سالب یەک لەسەر چار و x دوو کەم x یەک دەکا حەفت لەسەر هەشت کەم پێنج لەسەر چار سەر سەرەی هەردووکی سالبە کەرتەکە سالب جاران سالب دەکا موجەب دەکا سێ لەسەر چار کۆ یەک لەسەر چار و حەفت لەسەر ئەوە ژێرەی هاوبەش هەشتە ئەوە دوو جاران پێنج دەکا دە دەکا حەفت کەم دە سێ لەسەر چار سەرەکان کۆ بکەوە سێ کۆ چار دەکا چار چار دابەش چار دەکاتە یەک قوتابیان یەک لەسەر حەفت کەم دە دەکا سالب سێ لەسەر هەشت کەرتی ژێرە بهینە سەرەوە هەڵی گێڕەوە لاری دەکاتە سالب هەشت لەسەر سێ ئەوە لاریەکەمان دۆزیەوە کە بریتە لە سالب هەشت لەسەر سێ بین ئێستا هاوچەی لاری خاڵ بنووسین y کەم y کەم y کەم y one y کەم y one یەکسانە بە لاری کەوانە x کەم x one یاڵە y کەم y one مان چەندە گۆتمان سالب یەک لەسەر چارە لەگەرەوەی دەبتە کۆ لەگە سالبەکەی یاسای دەبتە کۆ یەک لەسەر چار لاریمان گۆتمان بریتە لە سالب هەشت لەسەر سێ کەوانە x کەم x one مان چەندە بریتە لە پێنج لەسەر چار پێنج لەسەر چار. ئێستا بێین ئەو هاوکێشەیەی کە بیگۆڕین بۆ شێوەی گشتی، دێین لاریەکەمان کەرتە، سەرەی کەرتەکە جارانی کەوانەکەی پێشە خۆی بکە و ژێرەش جارانی دەستە چەپ بکە لەوەی کەرتەکەی پێش کەوانەکەی نەمینێ و خۆمان لە کەوانەکەی ڕزگار بکەین. سێ جاران y دەبتە سێ y کۆ سێ جارانی یەک دەبتە سێ لەسەر چار. یەکسانە سالب هەشتەکەی جارانی ناو کەوانەی بکە سالب هەشت x کۆ هەشت جاران پێنج لەسەر چار سالب و سالب دەبتە موجب دەبتە کۆ یاڵە لێرە سێ y کۆ سێ لەسەر چار یەکسانە بە سالب هەشت x لێرە هەشت دەگە چاری کورت دەبتەوە ئەوە بەسەر چاری دەکا یەک ئەوەش بەسەر چاری دەکا دوو دوو جاران پێنج دەکاتە دە کەواتە دەبتە کۆ دە یاڵا لێرە ئێستا چ دەکەین؟ لێرە دێین سالب هەشت x و دەیەکەی دەینە لای دەستە چەپ دەبتە هەشت x کۆ سێ y کۆ سێ لەسەر چار کەم دە یەکسانە بە چەند؟ یەکسانە بە سفر. ئەو ئەگەر بمانەوێت بە شێوەی گشتی بنووسین جا گوتمان لە وزاری وەڵامەکە لە چ شێوەیەک بوو دەتوانین بەو شێوەی بینووسین ئەویان ئەو کەرتە ئەوە ژێری یەکە ژێری هاوبەش چارە ئەوە چار یان دوو لاو دوو نێوان چار جاران دێکە دەکات چل هەشت x کۆ سێ y کۆ ژێرەی هاوبەش گۆتمان چارە سێ کەم چار جاران دە دەکاتە چل چل یەکسانە بە سفر یاڵە سی کەم چلی کەین دەکا سالب 37 کەواتە دەکا هەشت x کۆ سێ y کەم 37 لەسەر چار یەکسانە بە سفر، ئەوە هاوکێشەی ئەو ڕاستەیە بە شێوەی گشتی کە بە دوو خاڵی، پێنج لەسەر چار و سالب یەک لەسەر چار و هەروەها حەفت لەسەر هەشت و سێ لەسەر چاردا دەڕوات. تێبینیەکمان هەیە قوتابیان لێرە ئەگەر ئەو دوو خاڵەی دابوومە لە پسیار سەیرکەن ئەگەر ئەو دوو خاڵەی کە درابوو x ەکانیان یەکسان بوو، x ەکان، ئەوە هاوکێشەی ڕاستەهێلەکە دەبتە x یەکسانە بە ژمارە. واتە چۆن؟ ئێستا ئەمە گۆتمان چمان هەیە خاڵەکان x one y one و هەروەها x دوو y دوو. ئەگەر ئەو جوتە ڕێکخراوەی دایت و سەرەتا تەمەشا کە بزانە ئایا x ەکانیان یەکسانە؟ ئەگەر x ەکان یەکسان بوو واتە x one یەکسان بوو بە x دوو، ئەوە یەکسەر برێ هاوکێشەی ڕاستەهێلەکە دەکا x یەکسانە بە ژمارە، پێویست ناکا بچی لاری بدۆزیەوە و هاوکێشەی لاری خاڵ بنووسی، لەوەی هاوکێشەکەی بدۆزی یەکسەر برێ x دەکاتە ژمارەکە. تێبینیت کە چمان هەیە دەرێین ئەگەر y ەکان یەکسان بوون واتە x one و y one و x دوو y دوو ئەگەر لێرە y ەکان یەکسان بوون y ەکان چ بوون؟ یەکسان بوون، ئەوە ئەتوو ڕاستەوخۆ برێ y یەکسانە بە ژمارە دەبتە هاوکێشەی ڕاستەهێلەکە. کەواتە ئەگەر x ەکان یەکسان بوون ئەوە x و ژمارەیە، ئەگەر y ەکان یەکسان بوون ئەوە y و ژمارەیە. بێینە پرسیاری 34 سەیرکەن. پرسیاری 34 هاوکێشەی ئەو ڕاستەهێلەی کە بە دوو خاڵی سێ و سالب دوو و هەروەها یەک و سالب دوودا دەڕوات. بدۆزەرەوە. ئەوە x دوو ئەوەشیان y دوو. لێرە تەمەشاکەن لێرە y ەکان یەکسان y one یەکسانە بە y دوو کەواتە ڕاستەوخۆ بەپێی تێبینیەکە گوتمان ئەگەر y ەکان یەکسان بوون یەکسەر y یەکسانە بە ژمارە y ەکە چەندە فەرقی نیە هەرچیان هەر سالب دووە کەواتە ئەوە هاوکێشەی ڕاستە هێلەکەیە ئەگەر ئەو تێبینیەشت لەبیر کرد دەتوانی بچی سەرەتا لاری بدۆزیەوە قوتابیان لاری بدۆزیەوە بە یاسای گوتمان y دوو کەم y یەک بە هەمان شێوە لاریەکە دەکاتە سفر ئەنجامەکەی بەهەمان شێوە لە یاسای لاری خاڵ y کەم y one یەکسانە بە لاری کەوانە کەم x کەم x one داینێ و هاوکێشەکەی بدۆزی هەر ئەو وەڵامە دەردەچی. پرسیارێکی ترمان هەیە گۆڕینی پلەی گەرما. لێرە لەو پرسیارەی قوتابیان داوای گۆڕینی پلەی گەرما دەکات. پرسیارەکە دەرێ چێ؟ دەرێ گۆڕینی پلەی گەرمای گەرمای ئاو لە پلەی گەرمی 100 پلە دەکوڵێت. ئاگاداربن دوو پێوەرمان هەیە یەکیان بە پلەی سیلیزیە یەکیشیان بە پلەی فهرنهایتە. دەرێ ئەگەر ئاو کە لە پلەی گەرمی 100 پلە دەکوڵێت بە پێوەری سەدی، دەکاتە 212 پلە بە پێوەری فهرنهایت و لە پلەی گەرمی سفر پلە دەیبەستێت سفر پلە دەیبەستێت کە موقابیلەکەی دەکاتە 32 پلە بە پێوەری فهرنهایت. پرسیارەکە داوای چ دەکات لە پاشان؟ دەرێ هاوکێشەیەکی هێڵی بنووسە هاوکێشەی هێڵی بنووسە بۆ گۆڕینی پێوەری سەدی بۆ پێوەری فهرنهایت بۆ گۆڕینی پێوەری سەدی بۆ پێوەری فهرنهایت ئەوە داواکراوە چیان داواکراوەشی تر دەرێ چییە هاوکێشەیەکی تر بۆ گۆڕین بە پێچەوانەی ئەو ئاڕاستەیە واتە یعنی بە پێچەوانەی گۆڕین یعنی لە فهرنهایت بکاتە پلەی سیلیزی یان بکاتە سەدی. و 72 پلە بە پێوەری فهرنهایت بۆ پلەی گەرمی بە پێوەری سەدی بگۆڕە. باشە ئێستا ئەمە گۆتمان ئەگەر لە سفر پلەی لە سفر پلەی سەدی دەیبەستێت سفر مقابلەکەی چەندە؟ مقابلەکەی 32 پلەی فهرنهایتە ئاگادار بە مقابلەکەی بەو شێوەیە کەواتە سفر پلەی سەدی بەرامبەر 32 پلەی فهرنهایتە ئەوی تریان کە لە 100 پلەی سیلیزی دەکوڵێت 100 پلە بەرامبەر 212 فهرنهایتە کەواتە 100 بەرامبەر چەندە لە فهرنهایت 212 باش بین گوتمان ئەگەر دوو خاڵی دامە سەرەتا سە دۆزنەوە سەرەتا لاری ئەوە ناوی بنێ C1 F1 ئەوەش ناوی بنێ C2 F2 لێرە لە باتی X1 و Y1 X2 Y2 هەر ناوەکانی خۆیان لێ دەنێین پلەی سەدی سلیزی بە سەدیە C لە بۆ دادەنێین و فهرنهایتیش بە F دایدەنێن کەواتە دەین C1 F1 و C2 F2 دێین گۆتمان چ دەکەین سەرەتا؟ سەرەتا لاری بدۆزینەوە لاری دەکاتە چێ گۆتمان دەکا Y دوو کەم Y یەک واتە F دوو کەم F یەک واتە 212 کەم 32 و 32 کەم 31 واتە 100 کەم 0 باش 212 کەم 32 بکەین دەکاتە 180 و 100 کەم 0 دەکاتەوە 100 کەواتە دەکاتە دابەشی کە لاریمان دەکاتە یەک point هەشت. لاریەکەمان چەند دەرچوو؟ لاریەکەمان یەک point هەشت دەرچوو. بین ئێستا هاوچەی هێڵیەکەی چۆن لۆ بنووسین گۆتمان لەباتی قوتابیان ئەمە دەمانگۆ Y کەم Y one یەکسانە بە لاری کەوانە X کەم X one بەڵام لێرە هەر بە وەکو خۆی بە C و F ەکە دادێنین کەواتە دەرین F کەم F one یەکسانە بە لاری کەوانە C کەم C one باشە بابە کەواتە لەباتی Y کەم Y one دەنووسین F کەم F one و لاری کەوانە C کەم C one یاڵە F کەم F کەم F one مان چەندە؟ F one مان سی و دووە F one مان سی و دووە یەکسانە لاریمان چەند بوو؟ لاریمان یەک point هەشت کەوانە C کەم C one مان چەند بوو؟ C one مان بریتی بوو لە سفر. کەواتە سفریش لێرە دانێ. یاڵا C کەم سفر دەکا سی یەک point هەشت جاران کە دەکا F کەم F کەم 32 یەکسانە بە یەک point هەشت C. باشە ئەو هاوچێڵیە ئەگەر F بە تەنیا بێنینەوە دەکاتە یەک point هەشت C کۆ 32. ئەو هاوچێڵیەکە هاوچێڵەکەمان دۆزیەوە بۆ گۆڕینی پێوەری سەدی بە پێوەری فهرنهایت ئەوە دۆزیمانەوە بابە جان ئێستا لێرە F یەکسانە بە 1.8 C کۆ 32 پاشان داواکراویش تری هەیە دەرێ هاوشێش تر بۆ گۆڕین بە پێچەوانەی ئەو ئاراستەیە واتە چێ بە تەنیا بێنینەوە ئەوە بەپێی F ئاگادار بە ئەگەر سیلیزی دابوو دەتوانین زۆر بە ئاسانی بیکەینە فهرنهایت بەڵام ئەو جارە دەرێ بە پێچەوانەکەش بینوسە هاوشەکە واتە چێ بە تەنیا بدۆزەرەوە واتە C بە تەنیا بدۆزەرەوە بابە کەواتە ئەگەر C بە تەنیا بدۆزنەوە هەر ئەلێرەوە C دەکاتە چ؟ لێرەوە C دەکا یەک point هەشت دەستە ژێرەی یەک point هەشت دەستە ژێرەی F کەم 32 دەستە سەری ئەوە ئەگەر بەپێی C بینووسین لێرە داوەش دەکا دەرێ ئایا 72 پلەی بە پێوەری فهرنهایت دەکاتە چەند پلەی سەدی کەواتە ئەگەر 72ەکەی لێرە دانی 72 کەم 32 لەسەر یەک point هەشت تەقریبەن بە نزیک کراوەی دەکاتە 22 پلەی سەدی. کەواتە بە پلەی سیلیزی 72 پلەی فهرنهایت بەرامبەرەکەی 22 پلەی سیلیزیە. ئەوە بە نسبەت ئەو پرسیارە بەو شێوەی شکاری دەکەین. قوتابیان تێبینیەکمان هەیە ئەگەر دوو خاڵی یەکتربڕینی ئاسۆیی ستوونی A و سفر سفر و B درابوو واتە ئەو دوو خاڵەی کە دەداتە مە ئەگە بریتی بوو لە یەکتربڕینی ئاسۆیی و و یەکتربڕینی ستونی ئێستا ئەوە بریتیە لە یەکتربڕینی ئاسۆیی ژمارە سفر X سفر ئەوەیان بریتیە لە یەکتربڕینی ستونی دەتوانی وەکو ئەوانی تازە کە باسم کرد هاوشەکەی لە بۆ بدۆزیەوە بەڵام ئەوە لۆ ئاسانکاریە ئەگەر دوو خاڵ یەکتربڕینی ئاسۆیی ستونی دابوو کەەوە یەکتربڕینی ئاسۆیی A سفر و هەروەها سفر و B کە یەکتربڕنی ستوونیە ئەوە دەتوانی ئەم یاسایە بەکاربینی x لەسەر A کە A یەکتربڕینی ئاسۆییەکەیە کۆ y لەسەر B کە B یەکە یەکتربڕینی ستوونیەکەیە هەموو ئەنجامەکە یەکسان کە بە یەک هاوکێشەکەی پێ دەدۆزینەوە. ئێستا پرسیارێک لە ساڵی 2014 هاتبۆوە بەو شێوەی دەرێ هاوکێشەی ئەو ڕاستەهێلە بدۆزەرەوە کە بە دوو خاڵی سالب سێ و سفر سفر و دوودا دەڕوات. سەیرکەن بابەجان لێرە ئەوە یەکتربڕینی ئاسۆییە نووسرایە سالب سێ و سفر کو دەیناسیەوە گوتمان x و سفر ژمارە و سفر ئەوە بریتیە لە یەکتربڕینی ئاسۆیی ئەوەیان نووسرایە سفر و دوو گوتمان سفر و y یان سفر و ژمارە ئەوەش بریتیە لە یەکتربڕینی ستونی کەواتە لە یەکتربڕینی ئاسۆیی دەبی دەستە ڕاست سفر بی لە یەکتربڕینی ستونیش دەبی دەستە چەپ لە جوتە ڕێکخراوەکەی سفر بی ئەگەر ئەوها درابوو گوتمان ئەو تێبینیە بەکاربێنە x لەسەر A کۆ y لەسەر B یەکسانە بە یەک. باشە ئێستا لێرە هاوکێ ڕاستەیەکە دەکاتە چ؟ گۆتمان دەکا x لەسەر A. A مان چەندە؟ سالب سێیە کەواتە دەرێین x لەسەر سالب سێ کۆ ئەدی y لەسەر B y لەسەر دوو دەکا ئەوە A یە ئەوەش B یەکەیە کەواتە دەکا y لەسەر دوو کەواتە وەڵامی ڕاست بریتە لە لقی D کە سالب x لەسەر سێ کۆ y لەسەر دوو یەکسانە بە یەک وەردەگرین ئەوە بەو شێوەی شیکاری دەکەین. قوتابیان لێرە یازدەم چەند پرسیارێک لەگەر پرسیاری وزاریمان هەیە بزانین بە چ شێوەیەک پرسیاری وزاری دێتەوە لەو بابەتەی پرسیاری یەکەم دەرێ هاوچێ ئەو ڕاستە هەیە لە کامەیە کە بە دوو خاڵی یەک و سالب سێ و سێ و سالب سێ دەڕوات باشە سەرەتا وەڵامەکان A دەرێ x یەکسانە بە سفر B x یەکسانە بە سێ C y یەکسانە بە سالب سێ D y یەکسانە بە سفر سەیرکەن لێرە ئەوە x one y one ئەوەش x دوو y دوو دەڵێن مامۆستا تێبینێکی پێ گۆتین گۆتی ئەگەر x ەکان یەکسان بوون ئەوە دەکا x و ژمارە هاوشێ ڕاستێ دەکا بەڵام ئەگەر y ەکان یەکسان بوون ئەوە دەکا y و ژمارە کەواتە ئێستا سەیرکە y ەکان چنە y ەکان یەکسان کەواتە دەرێم هاوچێ ڕاستەیەکە بریتە لە y چەندە ژمارەکە بریتە لە سالب سێ کەواتە لەبەرئەوەی y ەکان یەکسانن، هاوچین ڕاستەیەکە ڕاستەوخۆ دەکا y و ژمارە، کە بریتیە لە y یەکسانە بە سالب سێ، کەواتە وەڵامی ڕاست بریتیە لە لقی C. بێینە پرسیاری دووەم، هاوچێ ئەو ڕاستەیەلە کامەیە کە بە خاڵی سالب دوو چار و خاڵی بنەڕەتدا دەڕوات؟ سالب دوو چار و خاڵی بنەڕەت، خاڵی بنەڕەت چەندە؟ خاڵی بنەڕەت بریتیە لە سفر و سفر. خاڵی بنەڕەت بریتیە لە سفر و سفر ئاگادار بن لێرە سەیرکەن ئێستا گەر بێیت و ئەو هاوچەیە شیکار بکەیت دەتوانی لاری بدۆزیەوە لاری y دوو کەم y یەک بکەی ئەو ئەگەر ناوی لێ بنێی x one y one و ئەوەش x دوو و هەروەها y دوو وەگری دەکات چار کەم سفر دەکات چار و سالب دوو کەم سفر ئەویش هەر دەکات کەواتە لاریمان بریتیە لە سالب دوو لاریمان بریتیە لە سالب دوو. لاریمان سالب دووە دەرین y هاوچین ڕاستەیەکە y کەم y one مان سفرە لاریمان سالب دووە x ئەویش سفرە کەواتە y یەکسانە بە سالب دوو x سالب دوو x ەکەی بینە ئەو دیوەی دەبتە دوو x کۆ y یەکسانە بە سفر کەواتە وەڵامی ڕاست بریتیە لە لقی C کەواتە لە دوو ئەو وەڵامەی دەگەڕێن سەیرکەن ئەگەر ئەمن بێم سالب دوو چاری دانێم لە وەڵامەکان دەبی پاسادانی بکە هەر یەکەیان و هەروەها لاریەکەشی بکاتە سالب دوو کەواتە وەڵامی ڕاست بریتە لە لقی C قوتابیان پرسیاری چارەم دەرێ ئەگەر لاری ڕاستەهێلی سێ x کۆ B y یەکسان بکێ بکاتە یەک ئەوە بەهای B کامەیە ئەوە لە ساڵی 2018 2019 خولی دووەمە پرسیار هاتوتەوە دێین ئەو هاوشێی ڕاستەهێلەی کە دایتێمە کە بە شێوەی گشتیە بزانین لاریەکەی دەکاتە چەند گوتمان لاری چۆن دەدۆزینەوە گە بە شێوەی گشتی بی دەرێن دەکات سالب هاوکۆلکەی x لەسەر هاوکۆلکەی y واتە سالب A لەسەر B باشە M دەکا سالب A مان چەندە A مان سێیە سێ B y ەکەیە نیتمان دەینوسین وەک خۆی باشە لاری دایتەمە بەڵێ ئەوەتە لاریمان چەندە لاریمان موجەب یەکە کەواتە لە جێی لاریەکەش یەکی دانێ سالب سێ لەسەر B ژێرێوە یەکە دوولا و دوو نێوانی کە B جاران یەک یەکسانە سالب سێ جاران یەک هەر دەکاتە سالب سێ کەواتە وەڵامی B یەکەمان بریتە لە چەند بریتە لە سالب سێ کەواتە وەڵامی لقی A ڕاستە یان بین بۆ نمونە سالب سێ لێرە دانین لاری بدۆزینەوە سالب A لەسەر B ئەگە وەڵامەکەی بکاتە یەک ئەوە دەرێن ئەو وەڵامە ڕاستە کەواتە وەڵامی ڕاست هەر بریتیە لە لقی A. پرسیاری پێنجەم، ڕاستەهێلی حەفت x کەم سێ y یەکسانە بە پێنج بە کام خاڵدا ناڕوات؟ سەیرکەن قوتابیان لێرە کە دەرێ بە کام خاڵدا ناڕوات واتە ئەتوو بێی. ئەو جوتە ڕێکخراوانەی کە دایتێت و لقی A و B و C و D یەک یەک دانێی ئەنجامەکەی نەکاتە پێنج. ئاگاداربە کە کردیە پێنج وەڵامەکە کە ئێکس و وایەکەی دادەنێی ئەوە پێیدا دەڕوات بەڵام کە دەرێ پێیدا نەڕوات واتە پاسادانی نەکات ئێستا بۆ نمونە لە لقی A سالب یەک لەسەر حەفتی لە جێی ئێکسی دانێ کورتی کەوە دەکا سالب یەک سالب دوو لەگەرەوەی دەکا کۆ شەش ئەنجامەکەی دەکا پێنج بەڵێ سالب یەک کۆ شەش دەکا پێنج ئەو دەرێ پێیدا ناڕوات ئێ کە پێیدا ناڕوات یانی نابی بکاتە موجەب پێنج بەڵام ئەو دەکاتە موجەب پێنج بەڵام بینە لقی B لقی B ئەوە ئێکس و وای داینێ ئەنێن بە هەمان شێوە حەفت جاران چار دەکا 28 کەم سێ جاران 11 دەکا 33 28 کەم 33 دەکاتە سالب پێنج ناکاتە موجەب پێنج کەواتە ئەوە دڵنیامە لقی B ڕاستەهێلی حەفت ئێکس کەم سێ وای یەکسانە بە پێنج پێیدا ناڕوات. کەواتە وەڵامی ڕاست بریتیە لە لقی B. بە هەمان شێوە پرسیاری شەشەم، ڕاستەهێلی دوو ئێکس کەم سێ وای یەکسانە بە چار بە کام لەم خاڵانەدا ناڕوات؟ دیسان بە هەمان شێوە لێرە دێی لە لقی A ەوە دەست پێ دەکەی دوو سالب یەکی دانێ دوو جاران دوو چار سالب سالب دەتە موجەب چار کۆ سێ دەکاتە حەفت کەواتە ئەو وەڵامە کە دوو سالب یەکە بە بەو خاڵەدا ناڕوات کەواتە ڕاستەهێلی دوو ئێکس کەم سێ وای یەکسانە بە چار بە خاڵی لقی A کە دوو سالب یەکە پێدا دەڕوات واتە ئەوانە لقی B لقی C لقی D هەر هەموان پاسادانی دەکەن بەڵام تەنها لقی A نەبی کەواتە وەڵامی ڕاست بریتە لە لقی A. قوتابیان وانەی ئەوڕۆمان کۆتایی هات تاکو وانەیەکی تر خواتان لەگەڵ.